چوار سال لەمەوبەر دوای دەست بە کاربوونی ئەم خولەی پەرلەمانی کوردستان فراکسیۆنی گۆڕان لە ڕێگەی پرۆژە یاسایەکەوە داوای کرد موچی خانشینانی هەرێم لەگەڵ موچی خانشینانی سەر بە حکومەتی عراق هاوتا بکرێت. ئێستا و پاش تێپەڕبوونی چوار ساڵ بەسەر ئەو پێشنیارەی فراکسیۆنی گۆڕاندا ئەو بابەتە لە پەرلەمانی کوردستان کۆدەنگی لەسەر دروست بوو. فراکسیۆنەکانی دیکەش پشتیوانی لێ دەکەن. ئێمە هەلا دەست بەکاربوونماندا لەم خولە یەک لەوانەیە کە بیرمان لێکردێتەوە ئەم پرۆژەیە بوو بۆ یاسایی خانەنشینی و امتیازات و چاکسازی لە عراق هاوتای پرۆژە عراق لێ ئەویش پرۆژەی ژمارە نوێی ساڵی 2014 موحەدی عراقیە. ئێمە بۆ خۆمان جەختمان لێکردوێتەوە و لە کاتی جێبەجێکردنی پرۆژەکەش لە ئەو ماوەی ڕابلە ئێمە جەختمان لەسەر جێبەجێکردنی پرۆژەی ژمارە نوێی ساڵی 2014 عراقی کردوێتەوە لەبەر چی؟ لەبەرەوەی سەرجەم فەرمانبەرانی کوردستان تیا مستەفی دەبن. کۆدەنگی پەرلەمانتارانی کوردستان لەسەر پرسی هاوتاکردنی موچی خانشینانی هەرێم لەگەڵ خانشینانی عراق بە جۆرێکە کە داوا دەکەن هەرچی زۆر پەرلەمانی کوردستان دانیشتنێکی تایبەت بەو پرسە ئەنجام بدات. دەبێت ئەم پرۆژەیە بەبێ فشار دەبێت لە پەرلەمانی کوردستان مسادقە بکرێتن بۆ ئەوەی بتوانرێت ئەم توازنە یەکسانی و عادلانە ڕابژرێت لە نێوان موچەخۆران و خانەنشینان. ئەو چاکسازیە بکرێ و ئەو پارەیە کە ئەڵێن ئەو 110 ملیار زیاترە پارەیە بگەڕێتەوە لەو چاکسازیە و بە هەمان شێوە دەستگای شەهیدان و شەهیدان بگەڕێتەوە سەر بەغدا لەوێن درێژەوی نزیکەی 38 ملیارەوە لەو داهاتێک کە بۆ هەرێمی کوردستانیش دێنێری بەغدا نەیبڕێتن لەو پارەیە بە داهات خۆمان و بۆەوە بتوانێت جێبەجێبکردن یاسایەکی زۆر چاکە و پشتیوانیش دەکەین لە پەرلەمانی کوردستان. ئێستا داواکاری هەیە بۆ ئەوەی پێداچوونەوە بەو یاسایە بکرێت و بگەڕێندرێتەوە ناوهۆڵی پەرلەمان و چەند جارێک کە دیارە دانیشتنی لەسەر دەکرێت بۆ ئەوەی بگەینە تەوافقێک کۆمەڵێ بڕگە و مادەی تیا بگۆڕدرێ. بە پێی یاسای خانشینی عراق کەمترین موچی خانەنشینی 400 هزار دینارە. ئەمە لە کاتێکدا بە پێی یاسای چاکسازی موچە و خانشینی هەرێم موچی خانشینان دەبێتە 300 هزار دینار. بەو پێش لە حاڵەتی هاوتاکردنی موچی خانشیناندا هەر خانشینێکی هەرێم 100 هزار دینار بۆ موچەکەی زیاد دەبێت. ساڵح هەرکی کێنن هەولێر.